بسم الله، الحمد لله، والصلاة والسلام على أشرف المخلوق محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. بران خوشکانی ئەزیزم، الحمد لله دووبارە گەڕاینەوە خزمەتتان. بە سڵاوی خوای گەورە سڵاوتان لێ دەکەم. السلام علیکم ورحمة الله وبرکاته. وا دیار بوو کە ئێمە ئەم ڤیدیۆیە کردمان، بەداخەوە بەڵام دیار بوو هەندێک کێشەی هەبوو، بۆیە ڤیدیۆکە لابردراوە. دووبارە هاتوینەوە خزمەتتان بۆ هەمان بابەت بە ویستی خوای گەورە سبحانه وتعالی ان شاء الله. ان شاء الله ئەم جارەش دووبارە ئەو بابەتەی کە پێشووتر قسەمان لەسەر کرد، دووبارە قسە لەسەر هەمان بابەت دەکەین، ئەمما ئەم جارە ان شاء الله هەوڵ دەدەین پوختی کەینەوە و وردەکاری زیاتری تێبخەین بۆ ئەوەی کە بتوانین وا بکەین ئیسفادەی بۆ ئێوە هەبێت و ئێش بتوان ئیسفادەی لێ بکەن بەویستی خوای گەورە سبحانه وتعالی. ئێمە دەربارەی یەکێک لە کتابە ناوەزەکان قسە دەکەین کە کتابێکی پیاوێکە بە ناوی ستیڤن هۆکینگ. ئەمە کتابەکەیە، ستیڤن هۆکینگ، کە خاوەنی چەندان کتابی ترە کە حقەتەن کتابانێک کە من دەستم کرد بە خوێنەوە سەرەتا بۆ بابەتە فیزیاکان کتابەکانی ستیڤن هۆکینگ بوون. هەندێک کتابی هەنە زۆر ئاسان و زۆر ئیسیفادەیان هەیە، ئەمما هەندێک کتابی تری هەنە زۆر ئاڵۆزن. یەکێک لەو کتابانە دیزاینی مەزن، کە کتابێکە بە معنای وشە ئاڵۆزیەکی زۆر زۆری تێدا، کە ئینشاءاللە هەوڵ دەدەین لە داهاتوودا بچینە سەر هەندێک بەش لەو کتابە و هەندێک قسەی لەسەر بکەین بە ویستی خوای گەورە. و ئەوەشی کە لەو کتابەدا ئینشاءاللە ئەمڕۆ دەیخێنمە دەگەینە خزمەت ئێوە، چەند پێشەکیەکە بۆ کتابەکە و چەند تێڕوانینێکی ستیڤن هۆکینگ خۆیەتی. ستیڤن هۆکینگ ناوبانگی ئەو پیاوە لە چیەوە هاتووە؟ لەوەی کە یعنی بۆچی هۆکاری ناوبانگەکەی چییە؟ ئەوەی کە یەکێک بۆ هەنگاوێکی زۆر گەورەی ناوە لە فیزیادەکەیش بریتی بۆ لە نیزیککردنەوەی میکانیکی کوانتەم لە بیردۆزی ڕێژەی گشتی. بیردۆزی ڕێژەی گشتی چییە و میکانیکی کوانتەم چییە؟ بە دوو پێناسەی پوخت و سادە، ئەوەیە کە بیردۆزی ڕێژەی گشتی قسە و باسەکانی لەسەر تەنە گەورەکانە و ئەمما بیردۆزی میکانیکی کوانتەم قسە و باسەکانی لەسەر تەنە بچووکەکانە. وەکەوەی کە بیردۆزی ڕێژەی گشتی پێمان دەڵێ بۆ نمونە هێزی کێشکردن چۆن ئیش دەکات، هەسارەکان چۆن جوڵە دەکەن و هەسارەکان چۆن دەخولێنەوە و کۆمەڵێک شتی تر. علا کولین، ئەمما بیردۆزی میکانیکی کوانتەم دەچێتە ناو وردەکاری شتەکانەوە، وەکو میکانیکی کوانتەم بۆی کە لە ناو ئاستی میکانیکی کوانتەمدا چۆن تەنەکان هەڵسوکەوت دەکەن، چۆن ئەلیکترۆنێک، پرۆتۆنێک، نیوترۆنێک هەڵسوکەوت دەکات، هێزەکان وەکو هێزی ناوکی بەهێز و هێزی ناوکی لاواز لەو ئاستەدا چۆن هەڵسوکەوت دەکەن. جا ئەوەی کێشە هەیە لە نێوان ئەم بیردۆزەدا، بیردۆزی میکانیک کوانتەم لەگەڵ بیردۆزی ڕێژەی گشتی، ئەوەیە کە ئەم بیردۆزە یەک ناگرن. یەک نەگرنەکەیان چییە؟ ئەگە دیقەت دەینێ، ئەنشتاین دەڵێت هێزی کێشکردن بریتی نییە لە هێز. باشە، وەکو ئەوەی کە نیوتن پێشووتر ئاماژەی پێداوە بۆی کە هێزی کێشکردن بریتیە لە هێز، دەڵێ نەخێر، هێزی کێشکردن وەکو هێز وەسف ناکرێ، وەکو ئەوەی کە هێزی موگناتیزیمان هەیە، هێزی کارۆموگناتیزیمان هەیە و هێزی ناوکی بەهێزی و هێزی ناوکی لاوازمان هەیە، بەڵکو کێشکردن زیاتر بریتیە لە چەمانەوەی کات و شوێن. یعنی ئەو هێزەی کە پەیدا بووە، یعنی ڕاستە خۆی مناڵین هێزی کێشکردن هێزە، بەڵکو دەڵێن هێزی کێشکردن بریتیە لە چی؟ لە هێزێک کە لە دەرەنجامی چەمانەوەی کات و شوێنەوە پەیدا بووە. چەمانەوەی کات و شوێنیش بریتە لە چی؟ ئەگەر شوێن، بۆشایی ئەم گردونە وەکو لاستیکێک بینە پێش چاوی خۆت، لاستیکێک کە پان کراوەتەوە، ئەو لاستیکە تۆپێکی بخە سەر، ئەو کاتە چی ڕوودەدات؟ ئەو کاتە دەبێتە هۆی ئەوەی کە ئەم لاستیکە بچەمێتەوە، ئەم لاستیکە بچەمێتەوە. کاتێک ئەم لاستیکە دەچەمێتەوە، دووشتمان پێ دەڵێ. چەمانەوەی ئەو لاستیکە دەبێتە هۆکاری چی؟ دەبێتە هۆکاری دروستبوونی هێزی کێشکردن. باشە، دەبێتە هۆکاری دروستبوونی هێزی کێشکردن، کە هێزی کێشکردنیش دەبێتە هۆکاری ئەوەی کە چۆن تەنەکان هەڵسوکەوت بکەن لە ناو کات و شوێندا. کەمە پوختەی یاساکەی ئەلبرت ئەنشتاینە، پوختەی یاساکەی ئەلبرت ئەنشتاینە. ئەگەر بێت و من وێنەیەکی سادەتان پێشاندەم لەسەر ئەو بابەتە، لەسەر ئەوەی کە چۆن کات و شوێن دەچەمێتەوە، بۆتان دەخەمە سەر شاشەکە و ئینشاءاللە لەسەر شاشەکەوەی دەتوانن بینەری وێنەکە بن و ئیسفادەی لێ بکەنەوە. ئینشاءاللە زۆر بە سادەی دەخەمە خزمەتتانەوە وێنەیە. ئەگە سەیرکەن، ئەمە وێنەکەیە. ئەم وێنەیە گە دیقەت دەنێ، ئەمە کات و شوێنە. ئەم شتەی کە دەیبین لە بەردەمتان چەماوەتەوە، ئەمە بریتە لە کات و شوێن و هێ کێشکردن و زەوی بۆتە هۆکاری چەماندنەوە یان قوڵکردنی. کات و شوێن. کە کات و شوێن دەچەمێتەوە دەبێتە هۆکاری دروستبوونی چی؟ دەبێتە هۆکاری دروستبوونی دەبێتە هۆکاری دروستبوونی دەبێتە هۆکاری دروستبوونی هێزی کێشکردن. باشە دەبێتە هۆکاری دروستبوونی هێزی کێشکردن. کاتێک هێزی کێشکردنیش دێتە ئاراوە ئەوە هێزی کێشکردن و بوونیەتی هێزی کێشکردن پێمان دەڵێت کە تەنەکان لەناو کات و شوێندا چۆن هەڵسوکەوت دەکەن. تەنەکان لەناو کات و شوێندا چۆن هەڵسوکەوت دەکەن و باشە و هەموو تەنێک لەم گردونەدا بەشێک لە کات و شوێن دەچەمێنێتەوە. باشە خۆریش لەناو کۆمەڵی خۆرماندا ناو کۆمەڵەکەی ئێمەدا خۆر زیاتر لە هەموو هەسارەکانی تر کات و شوێنی چەماندۆتەوە. ئەمما کە دەبینین لێردا کات و شوێن پێناسە دەکرێت و هێزی کێشکردن پێناسە دەکرێت لە لای ئەلبێرت ئەنشتاین، ئەمما لە میکانیکی کوانتەمدا هێزی کێشکردن ناکرێت بە چەمانەوە پێناسە بکرێت، لەبەرئەوەی کات و شوێن لەناو میکانیکی کوانتەمدا زۆر جیاوازە و زۆریش ئاڵۆزترە و تەنانەت کات و شوێن ناچەمێتەوە لەناو ئاستی میکانیکی کوانتەمدا. کە کات و شوێن نەچەمێتەوە دەکەوینە کێشەیەکەوە، کەواتە ئێمە چۆن پێناسەی هێزی کێشکردن بکەین لە کاتێکدا هێزی کێشکردن لە دەرئەنجامی چەمانەوەی کات و شوێنەوە دێتە ئاراوە؟ بۆیە تا ئێستا هیچ پێناسەیەک نییە و هیچ ڕوونکردنەوەیەکیش نییە، بەڵکو چەند هەنگاوێک نراوە. یەکێک لەو هەنگاوانە بیردۆزی string theory ە کە بیردۆزی دەزوولەیە کە ئینشەڵڵا لە داهاتوودا باسی دەکەین. و یەکێکی تریش لەو هەنگاوانەی کە هەڵهێنراوە لەلایەن ستیڤن هۆکینگەوە بووە کە بریتە لە تیشکدانەوەی کونە ڕەشەکان. تیشکدانەوەی کونە ڕەشەکان چیە برایانم؟ زۆر بە سادەیی ئینشاڵڵا لە کتابەکەدا باسی دەکەین، لە داهاتوودا دەگەینە سەری و زۆر بە پوختی باس دەکەین، بەس ئێستا زۆر بە پوختی زۆر بە سادەیی هێزی کێشکرد تیشکدانەوەی کونە ڕەشەکان بریتە لە چی؟ بریتە لە لەناوچوونی کونە ڕەشەکان. بەڵام چۆن ئەم لەناوچوونە ڕوو دەدات؟ دەبینی هێزی کونە ڕەشەکان هێزێکی زۆر زۆری زۆر زۆری گەورەی کێشکردنیان هەیە، لەبەرەوەی چەمانەوەیەکی زۆری کات و شوێن هەیە. و لە بۆشایی میکانیکی کوانتەمدا شتێک هەیە پێی دەوترێت virtual particles. Virtual particle چیە؟ ئەگەر بێت ئێمە ئەم گەردوونە هەموو لابەین، هەموو شتێک لابەین، چی دەمێنێت؟ لەوانەیە بڵێ هیچ نامێنێت، بەڵام لە ڕاستیدا شتێک دەمێنێت کە پێیان دەوترێت گەردە خەیاڵەکان. گەردە خەیاڵەکان چنە؟ زۆر بە سادەیی پرۆتۆنێک، گەردە خەیاڵەکان کاتێک کات و شوێنی میکانیکی کوانتەم بەرزی و نزمی دەکات، ئەم بەرزی و نزیمە دەبێتە هۆکاری دروستبوونی دوو گەرد. ئەم گەردانە بە گەردی positive و negative دروست دەبن کە ئەم چەمانە پێ دەوتێ quantum fluctuation. Quantum fluctuation quantum fluctuation quantum fluctuation دەبێتە هۆکاری دروستبوونی ئەم دوو گەردانە کە دەبێتە هۆکاری دروستبوونی ئەم گەردان ئەم دوو گەردان ئەم دوو گەردانە کە دێنە ئاراوە بە positive و negative دێنە ئاراوە. کاتێک بە positive و negative دێنە ئاراوە ئەم دوو گەردانە دەبنە هۆکاری چی؟ دەبنە هۆکاری لەناوبردنەوەی یەکتر. جا لێردا پرسیارێک و مەوزوعێک دروست دەبێت کە ئەویش بریتیە لە چی؟ بریتیە لەوەی کە ئایا quantum fluctuation دەبێتە هۆکاری دروست لەناوچوونی یاسای یەکەمی تێرمۆداینامیک؟ یاسای یەکەمی تێرمۆداینامیک چییە؟ یاسای یەکەمی تێرمۆداینامیک ئەوەیە کە وزە نە لە هیچەوە دروست دەکرێن لە ناویش دەچێت. بەڵام ئەگەر بێت ئێمە quantum fluctuation جێبەجێ بکەین ئەو کاتە وەکو وا بڵێین وزە تقریبا یعنی وەکو وا بزین وزە لە خۆوە دروست بوو. باشە نەک لە هیچەوە بەڵکو وەکو وا بڵێین وزە لە خۆیەوە دروست بوو. کاتێک وزە لە خۆیەوە دروست بوو دەبێتە هۆکاری دروستبوونی چی؟ دەبێتە هۆکاری دروستبوونی لەوەی کە یاسای یەکەمی تێرمۆداینامیک بشکێت. کە یاساکە دڵ ناکرێت وزە لە خۆیەوە دروست بێت. ئەمما ئێمە دەڵێین چی لەسەر ئەم بابەتە کە وێنەی لەم سەرەوە دەیبینن، ئەمە بریتە لە بۆشایی کات و شوێن لەناو میکانیک کوانتەم بەو شێوەیە، دایمە بەو شێوەیە، جنجاڵیەکی زۆر، ئەو جنجاڵیە دەبێتە هۆکاری دروستبوونی ئەو گەردانە. لە وەڵامی ئەو پرسیاردا زانایان دەڵێن چی؟ دەڵێن وزەکە لە خۆیەوە دروست نابێت، ئەگەر یعنی لە خۆیەوە دێتە ئاراوە بەبێ هۆکار، یعنی تقریبا بە تێگەشتنی ئێمە ئەما بێ هۆکاریت نییە، بەڵکو هۆکارەکە یاساکانی سروشتە کە دێتە ئاراوە، دێتە ئاراوە ڕاستەوخۆ یەکتر لەناو دەبات، ئەو کاتە دەبێتەوە سفر. لەبەرەوەی دەبێتەوە سفر بۆ یاسایی یەکەمی تێرمۆداینامیک سەلامەت و پارێزراوە کە دەڵێ وزە نە دروست دەکرێت نە لەناو دەچێت. باشە بەڵام ستیڤن هۆکینگ هات چی کرد؟ هات ئەو یاسایی جێبەجێ کرد لەسەر کونە ڕەشەکان. چۆن ئەو یاسایی جێبەجێ کرد لەسەر کونە ڕەشەکان؟ جێبەجێکردنی ستیڤن هۆکینگ لەسەر ئەوی لەسەر کونە ڕەشەکان بریتی بوو لەوەی کە وتی زۆر بە سادە، یعنی بە شێوەیەکی زۆر سادە، کە کاتێک ئەم گەردانە لە سنووری کونە ڕەشەکان دروست دەبن، کاتێک ئەم گەردانە لە سنووری کونە ڕەشەکان دروست دەبن، ئەو کاتە دەبێتە هۆکاری چی؟ دەبێتە هۆکارەوە یەکێک لە گەردەکان، یەکێکیان. بکەوێتە ناو کونە ڕەشەکەوە، یەکێکی تریان دەربازی ببێ. جا ئەوەی کە دەکەوێتە ناو کونە ڕەشەکەوە چی بەسەر دێ و ئەوەشی دەربازی دەبێت چی بەسەر دێ، ئێستا بۆتان ڕوون دەکەمەوە ان شاء اللە زۆر بە سەریعی. ئەگەر سەیری ئەم وێنەیە بکەن، ئەمە و گەردەکان بەو شێوە ئەو گەردە دروست دەبن، یە ڕاستەوخۆ دەچنەوە ناو یەک، یەکتر لە ناو دەبەن لە کەمتر لە چاوتروکانێک. ئەگەر بێت و لەم دوو گەردە یەکێکیان بکەوێتە ناو کونە ڕەشەکانەوە یەکێکیان دەرباز ببێت، ئەوەی دەکەوێتە ناو کونە ڕەشەکەوە ئێمە نازانین چی بەسەر دێت. نازانین چی بەسەر دێت، لەبەرەوەی یەکێک لە پرسیارەکان کە ستیڤن هۆکینگ، ببورن، یەکێک لە پرسیارەکان کە ستیڤن هۆکینگ خۆی لە کتابەکەدا کردوویەتی بریتە لە چی؟ بریتە لەوەی باشە چی لە ناو کونە ڕەشەکاندا هەیە؟ یەکێک لەو پرسیارانەی جا بۆیە ئەو کردە ئەو گردە کاتێک دەکەوێتە ناو کونە ڕەشەکانەوە، ئەو لە پرسیاری چەندە؟ پرسیاری پێنجەم، what is inside the black hole، چی لە ناو کونە ڕەشەکاندا هەیە؟ ئەو گەردە کاتێک دەکەوێتە ناو کونە ڕەشەکانەوە ئێمە نازانین چی بەسەر دێت تا ئێستا، چونکە ڕای جیاواز هەیە، لە داهاتوودا باسی دەکەین. ئەمما ئەو گەردەی نەجاتی دەبێت چی بەسەر دێ؟ زۆر بە سادەی ئەو گەردەی ڕزگاری دەبێ دەبێت بە گەردێکی positive و وزەیەک وزە لە کونە ڕەشەکان وەردەگرێت، وزە لە کونە ڕەشەکان وەردەگرێت و وزەش یەکسانە بە بارستای، کەواتە ئەم گەردە بارستاییەکی هەیە و ڕزگاری دەبێت لە کونە ڕەشەکان. باشە دەبێتە بە گردێکی ڕاستەقینە، لە گردێکی خەیاڵیەوە دێ بە گردێکی ڕاستەقینە و وا دەکا وزە لە کونە ڕەشەکان کەم بێتەوە، بەڵام وزەیەکی زۆر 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 کەمە. باشە ئەمە تا ئەگەر ئەم پرۆسەیە بەردەوام بێ دەبێت هۆی لە ناوچوونی کونە ڕەشەکان، کونە ڕەشەکان دەبن بە هەڵم. باشە کە ئەم بابەتەش ئینشاڵڵا دواتر لە دەربارەی کۆتایی هاتنی گەردوون و بیردۆزی CCC، باشە cyclic cosmology cosmo cyclic cosmology cosmology cycle، ئەگەر غەڵت نەم دەقیقە ناوەکەی تەواوم لەبەرم لە بیرم نەماوە، بیردۆزێکی ڕۆجەر پێنڕۆزە لەسەرەوەی چۆن گەردوون کۆتایی دێ و چۆن گەردوونێک کە کۆتایی دێ دەبێتە هۆی دروستبوونی گەردوونێک دوای خۆی. باشە جا ستیڤن هۆکینگ دەبینی گەردە بیردۆز بیردۆزی میکانیک کوانتەم و بیردۆزی ڕێژەی نیزیک کردەوە زۆر زۆر لەیەک. ئەمەش هۆکاری بەناوبانگبوونی چێ بوو؟ هۆکاری بەناوبانگبوونی ستیڤن هۆکینگ بوو. جا ستیڤن هۆکینگ پێش ئەوەی بمرێت ئەم کتابەی نووسیوە. ئەمە کۆتا تێگەیشتن و باوەڕ و هەموو شتێکی ئەوە. باشە هەموو شتێکی ئەوە. یعنی من پێم عەجایبە هەندێک خەڵک یعنی هەندێک قسان لەسەر ستیڤن هۆکینگ کرد لەسەر ئەوەی کە بە مسوڵمانی باوەڕی بەخوا هەبوو پێش ئەوەی بمرێ، یان کۆمەڵێک شت، تەنانەت خۆشم باوەڕم وابوو کە ستیڤن هۆکینگ یعنی دەربارەی تێگەیشتنی دەربارەی خوا گۆڕی بێ، بەڵام وا دیارە نەیگۆڕیوە کە ئینشەڵا قسەی لەسەر دەکەین لە کتابەکەدا. ئەم کتابە پێکهاتووە لە 10 پرسیار، لە 10 پرسیار. ئەم 10 پرسیارانە حەقەتەن یعنی عەجایبن، پرسیاری وردن و زۆر با پرسیاری زانستیشن، وای کە ئینشەڵا قسەیان لەسەر دەکەین یەک بە یەک، یەک بە یەک قسەیان لەسەر دەکەین و وردەکاری تەواوی دەدەینێ. بەڵام پێش ئەوە بچینە ناو کتابەکەوە دەمەوێت چەند ڕوونکردنەوەیەکتان پێ بدەم. یەکەم شت کە پرسیاری یەکەمە، باشە پرسیار یەکەم is there a God، ئایا خوایەک بوونی هەیە؟ ئەمە پرسیاری یەکەمی کتابەکەیە. دەربارەی پرسیاری یەکەمی کتابەکە کە ئایا خوایەک بوونی هەیە، ستیڤن هۆکینگ بە چەند لاین لە نووسینەکاندا چەندین شتی جیاواز جیاواز بە دوای یەکدا باس دەکات کە هەمووی لە چەند بەشێکدا کۆکراوەتەوە. ئەم چەند بەشانە ئینشەڵا دەخەمە خزمەت ئێوە و قسەی لەسەر دەکەین و ڕوونی دەکەینەوە و هەوڵدەین لێی تێبگەین، باشە، و دەرئەنجامیش وەربگرین. ستیڤن هۆکینگ سەرەتا یەک ئەوەی کە بۆم دەرکەوتووە لە نووسینەکانی ستیڤن هۆکینگدا، یەک شتم زۆر یعنی یەک شتی زۆر پوخت و نوخت نەختم بۆ دەرکەوتووە لە نووسینەکانی ستیڤن هۆکینگدا، ئەویش بریتییە لەوەی کە ستیڤن هۆکینگ دەربارەی خوا تێڕوان یعنی زۆر بە سادەی یان ئەگە دەڵێ ئەگە خوا خوایەکی ئەگە خوا خوایەکی سەر و سروشت بێ ئەوە لە ناو ئەقڵی زانستی مندا جێی نابێتەوە، من باوەڕم بەو خوایە نییە. و ئەگەر خوا خوایەکی مادی بێ ئەوە خوا نییە، لەبەر چی؟ لەبەر لەگەڵ دروستبوونی گەردوون دروست بووە. بۆیە دەڵێ قورسترین شت بەلای ئێمەوە بریتیە لەوە هەوڵ بدەین و ڕوونی بکەینەوە ئەم گەردوونە چۆن دروست بووە. باشە چونکە ئەگە بتوانین تێبگەین لەوەی کەم گەردوونە چۆن دروست بووە، ئێستا دەزانین چۆن بەڕێوە دەچێت و دەزانین داهاتووەکەشی بەرەو چیە، دەمانگەیەنن بە دەرئەنجامێک بەوەی کە لە کۆتایی ئێمە پێویستمان بە خوا نابێت بۆ هیچ شتێک، یعنی خوا وجودی خوا، خوا هەبێ و نەبێ هیچ گرنگێکی نییە و دەمانگەیەنە بە دەرئەنجامێکەوەی ضروریەتی نییە خوا هەبێت، یعنی هیچ ضروریەتێکی نییە، خوا هیچ سوودێکی نامێنێت. ئەمە قسەکانی ستیڤن هۆکینگن. باشە ئەمما ئەم بابەتانی ستیڤن هۆکینگ لە ڕوانگەیەکەوە دەیکا کە ستیڤن هۆکینگ تەقریبەن بێباوەڕ بۆ بەرامبەر فەلسەفەش، یعنی تەنانەت لە کتێبی دیزاینی مەزندا دەڵێ فەلسەفە مردووە، فەلسەفە مردووە. قەتەن ئەگە تێڕوانینێکی مادیگەرای تەبێ فەلسەفە ئیسفادەیەکی نییە بۆت. یعنی لەو کاتە دەرچون، لەو سەردەمە دەرچون کە بەڵێ فەلسەفە سوودێکی زۆری هەبوو و دەستکەوتێکی زۆریش هەبوو، بەڵام ئێستا حقەتەن فەلسەفە سوودێکی نەماوە. یعنی بڕۆ هەموو فەلسەفەی ئەمڕۆ لەسەر عەقڵ، لەسەر بەها، لەسەر پرسی ئەخلاق، لەسەر ئەو بابەتانە ئیش دەکات، کە ئەو بابەتانە گە داروینیزمیانە سەیری کەی لە ڕوانگەی پەرەسەندنەوە هەمووی ڕوون دەکرێنەوە، هەمووی ڕوون دەکرێتەوە. پێویست بە فەلسەفە نابێت لەو بابەتەدا، بۆیە فەلسەفە مردووە. ئەمما بۆ خۆم دایمە دەڵێم فەلسەفە نەمردووە، بەڵام پیاوێکی پیرە. مەبەستم چیە؟ یعنی ئیسفادێکی وای نەماوە فەلسەفە. ئیسفادەی هەیە بێگومان تا ئەمڕۆ سوودێکی زۆر زۆر هەیە لە زۆر بابەتدا، بەڵام ئیسفادێکی وای نەماوە لەبەروی بابەتەکان ئەوڕۆ کەوتوتە، یعنی زانست بە ڕادەیەک پێشکەوتووە زۆرێک لەو مەوزوعانەی کە فەلسەفە قسەیان لەسەر دەکات زانست بە بەڵگە و بە تاقیکاری دەتوانێت پێی بگات، زۆرێکیان نەک هەمووی، زۆرێکیان. باشە وا ئەگەر ئینسان مادیگەرا بێت پێویست بە فەلسەفە نابێت لە هێندێک مەوزوعدا، پرسی ئەخلاق و هێندێک بابەتی تر پێویست بە فەلسەفە نابێت، تێگەی؟ پێویست بە evolution و بە داروینیزمە، پێویست بە زانستە. باشە ئەو زانستەی کە حقەتەن ئیلحاد هێتی، نەک زانست خۆی وەکو زانست. باشە چونکە زانست کەرەستەیەکە، کەرەستەیەکە بۆ گەیشتن بە حەقیقەت. ئەمما ئیلحاد ناتوانێت ئەمە قۆرخ بکات، باشە دەستی بەسەردا بگرێت بەوەی کە تەنیا ئیلحاد ڕێگەی گەشتنە بە حەق. نا ئەبەدەن، ئەبەدەن ئیلحاد هەنگاوێکە بۆ گەیشتن بە حەق. من لەگەڵەوە ئیلحاد هەنگاوێکە بۆ گەیشتن بە حەق. وە لە ئیسلامیشدا ئینسان هەتا نەبێ بە مولحید نابێ بە موسڵمان. لا ئیلە هیچ خوایەک بوونی نییە، تێگەی؟ ئیلا اللە، ئەوجا دەگەی بە اللە. علا کل ئەم کتابە وەکو کتابەکە دیارە A Brief Answer to the Big Questions، کورتەیەک لە کورتە وەڵامێک بۆ پرسیارە گەورەکان. جا ستیڤن هۆکینگ تێگەیشتنی دەربارەی خوا تێگەیشتنێکی مادیگەرای نەبوو. سەرتا دەربارەی تێگەیشتنی خوا من دەمەوێت چەند شتێک بخەمە خزمەت جەنابتانەوە و ڕاشکاو بم لەگەڵتان. سەیکەن بیرکردنەوە لە خوا، لە خود و لە ذاتی خوای گەورە، بیرکردنەوە لە ذاتی خوا، هەر خوایەک، بیرکردنەوە لە ذاتی خوا زۆر ئەستەمە بتگەیەنە بە باوەڕهێنان بە خوا. بیرکردنەوە لە ذاتی خوا ئەستەمە و مەحاڵە بتگەیەنێت بە باوەڕهێنان بە خوا. بە هیچ شێوەیەک بیرکردنەوە لە خوا، لە ذاتی خوا ناتگەیەنێت بە باوەڕهێنان بەو. لەبەرچی؟ لەبەرئەوەی ئینسان توانای وێنەکردن و توانای ئیدراک کردنی چی نییە؟ توانا وێنەکردن و ئیدراک کردنی خوایەکی نییە کە سەر و سروش بێت. باشە وەک تۆ بێی وێنای خوایە بکەیت کە لەناو سروشدایە، و کاتەوە خوا هەر لە بنچینەوە لات برد کە ئەمە خوا نییە. باشە و یەکێک لەو کتابێکە بە ناوی کتابی ئوسوڵ من علم الأصول ی شێخ عوثەیمین رحمه الله، لە کێمە حقیقەتەن زۆرێکم لەو کتابەمان لای مامۆستا کوڕی پاک خوێند، خوای گەورە سەلامەتی کە. لە پێناسەیەکیدا دەربارەی علم دەڵێ چی؟ الإدراك شيء على ما هو عليه إدراكا جازما. ئیدراک، علم بریتیە لە ئیدراک کردن بە شت لەسەر شێوەی خۆی. سەیرکەن ئیدراک بریتیە لە چی؟ لە هەست، لە هەستەکان. باشە جا ئەوەی ئینسان هەستی پێ دەکا ئەوە بەلای ئەوەوە دەبێ بە عیلم، دەبێ بە عیلم، دەبێ بە عیلم بۆ ئەو ئینسانە. ستیڤن هۆکینگیش لە کتابی گەردوون لە توێلکێک گوێزدا و کتابی گەردوون لە دیزاینی مەزنیش دەربارەی حەقیقەت چمان پێ دەڵێ؟ دەڵێ ئەو حەقیقەتە چۆن ماسیەک جیهان دەبینێ لە ناو ئاودا، ئێمەش هەر ئەو ماسیەینە لە ناو ئەم گەردوون، لە ناو لەسەر ئەم زەویە گەردوون بەو شێوەیە دەبین کە گۆشەنیگای ئێمە دەیبینێت، لە حەقیقەتدا لاوانەیە گەردوون شتێکی تر بێت. باشە و زۆر بابەتی تریش هەنە لەسەر ئەو بابەتە. ئینسان من یعنی قەناعەتان پێتان بڵێم ئینسان ناگات بەچی؟ ناگات بە حەقیقەتێکی ڕەها، نە بە عەقڵ، نە بە ئیدراک، نە بە زانست، نە بە هیچ شتێک. بۆچی؟ لەبەرئەوەی ئینسان ئەو توانایی نییە، ئەو توانایی نییە پێی بگات. یعنی دقت دێ زانست ئەمڕۆ چی نەکرد؟ ئەوە تا من لێرەم، ئێوەش لە ماڵی خۆتانەوە بەڕاستەوخۆ دەگوازین، یەکتر دەبین و بەرامبەر یەکترین. ئەمە دەستکەوتی زانستە. باشە ئەم دەستکەوتەی کە زانست هەیەتی، باش دەرەنجامی چیە؟ دەرەنجامی شەونخونی و لێکۆڵینەوە و لێکۆڵینەوە و تاقیکردنەوەی زۆر بووە. بەڵام لە هەمان کاتدا ئەو هەموو دەستکەوتەی کە زانست هەیەتی ئەمڕۆ تەنیا 5% ئەم گەردوونەیە، 95% ڕوون نییە. بۆیە منیش دەڵێ ئێمەش دەڵێین چی؟ قسەکردن لەسەر خوا، خوایەک کە سەروو سروشت بێت، قسەکردن لەسەر ئەم خوایە و بیرکردنەوە لەم خوایە و باوەڕهێنان بەم خوایە، ئەگەر بیر لە ذاتی ئەم خوایە بکەیەوە مەحاڵە ئەبەدەن، ئەبەدەن. و هیچ، تەنانەت هیچ موسوڵمانێک ناتوانێت بیر لە خوا بکاتەوە، لیس کمثله شیء، لیس کمثله شیء، خوا هیچ شتێک هاوشێوەی خوا نییە. باشە هیچ شتێک هاوشێوەی خوا نیە سبحانە وتعالی. کە. کە هیچ شتێک هاوشێوەی خوای گەورە نەبێت سبحانە وتعالی، تۆ چۆن دەتوانی بیر لێ بکەوە، چۆن توانی ئیدراکی بکەیەوە، چۆن توانی بیری لێ بکەوە، تەنانەت چۆن توانی تەنانەت وێنەی بکەی؟ ناتوانی ئەبەدەن ناتوانی. و تەنانەت لێرەدا شتێکی تر هەیە، یعنی ئینسان ناتوانێت وێنای شتێک بکا کە پێشووتر ئیدراکی نەکردووە. ئایا ئینسان ئیدراکی کەرێکی باڵداری کردووە، ئەسپێکی باڵدار؟ بێگومان نەخێر. دەی کەواتە دەتوانین وێنای ئەسپێکی باڵدار بکەین؟ بەڵێ دەتوانین. ئێ کەواتە ئێمە قسەکەی ئێمە هەڵەیە؟ دەڵێین نەخێر، قسەکەمان هەڵە نییە، بەڵکو ئەو ئەسپە باڵدارەی کە ئینسان بیری لێ دەکاتەوە بەڵ تەنیا بریتە لە چی؟ لە ئەسپ لەگەڵ باڵ، مێشکی ئەو ئینسانە لێکی داون، ئەمما لە حەقیقەتدا جیاوازن. ئەمما لە حەقیقەتدا چنە؟ لە حەقیقەتدا ئەسپی باڵدار ئینسان ئیدراکی پێ نەکردووە بە هیچ شێوەیەک، بۆیە زۆر بە سادەیی دەڵێین چی؟ ئینسان توانای ئیدراککردنی، توانای وێنەکردن نەک ئیدراک، وێناکردنی شتێکی نییە کە پێشووتر چی نەیبینیوە. باشە؟ بۆیە لێرەدا دەمانگەیەنە بە خاڵێک بەوەی کە وێنای خوا ناکرێت، کە تۆ نەتوانی وێنای خوا بکەیت کەواتە بیرکردنەوە لە زاتی خوا شتێکی بێمانایە. و وێناکردنی زاتی خوا شتێکی بێمانایە. باشە ئەی کەواتە چۆن بگەین بە باوەڕ، بگەین بە باوەڕکردن بەخوا؟ لە هەمبەر ئەوەدا دەڵێین چی؟ دەڵێین بیرکردنەوە لە دروستکراوەکانی خوا، بیرکردنەوە لە دروستکراوەکانی خوا دەمانگەیەنێت بەخوا، ڕێگەیەکە بەرەو خوا. یعنی وەرە سەیر کە تەنانەت لە ئیلحادیشدا، لە پرسە لە بابەتە زانستیەکانیشدا قسە لەسەر خوا نییە. زانست هەرگیز قسە لەسەر خوا ناکا. زانست هەرگیز نایەت هەوڵی ڕەتکردنەوە و هەوڵی ئەوە بدا بڵێ خوا بوونی نییە، یان هەوڵی ئەوە بدا بڵێ خوا بوونی هەیە. نا ئەبەدەن ئیشی زانست نییە ئەمە، بەڵکو ئیشی زانست بریتیە لە چی؟ بریتیە لە ڕوونکردنەوەی ئەو ڕووداوە سروشتیانەی کە ڕوو دەدەن. باشە ڕوونکردنەوەی ڕووداوە سروشتیانە چنە؟ بۆ نە بۆچی گەردوون لە سەرەتای دروستبوونیدا ئەگەر بهاتە کەمتر لە چرکەیەک، کەمتر لە چرکەیەک، کەمتر یعنی لە zepto چرکە، لە Planck second، لەو کاتە خێراتر بووبا یان خاوتر با، ئەو کاتە گەردوون دروست نەدەبوو. بۆ؟ و بۆچی ئەمڕۆ ئەگەر بهاتایە بڕی وزەی تاریک کە ترلیۆن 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 ملیۆنی ملیۆن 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 ملیۆنە، یعنی دە بەتوانی سالبن 122، ئەگەر بهاتایە لەوە کەمتر بە یان زیاتر بە چەند سفرێک، چەند سفرێک کە هیچ بەهایەکیان نییە، گەردوون دروست نەدەبوو. زانست پرسیارێوەتی بۆچی؟ باشە وە زانست هەرگیز توانای وەڵامدانەوەی ئەو پرسیارانە نییە کە بە بۆچی وەڵام دەدەنەوە. هەمووی تەنیا ڕێگەیەکە بەرەو خوا. جا لێرەدا لە داهاتوودا قسە لەسەر دەکەین ئایا خوا تەنیا خوای بۆشاییەکانە؟ خوای بۆشاییەکان چیە؟ ئەوەی کە تەنیا ئەو کاتە ئێمە قسە لەسەر خوا دەکەین کە خوا کە شتێک عەقڵی ئینسان نەتوانێت ڕوونی بکاتەوە؟ ئەبەدەن نەخێر. زانست تا ئێستا هیچی ڕوون نەکردۆتەوە. هەنێ بڵێ زانست چۆن هیچی ڕوون نەکردەوە؟ زانست تەنیا زانست هیچی دانەهێناوە، هیچی نەکردووە، تەنیا ڕوونکردنەوەی کردووە. ڕوونکردنەوەش نابێتە ئەوەی کە تۆ بڵێ پێویستم بە خوا نەما. بۆچی؟ لەبەرئەوەی فەرق هەیە لە نێوان بۆچی و چۆندا. ئەو بابەتانەی چۆن، زانست تەنیا چۆنیەتی ڕوودانی ڕووداوێک ڕوون دەکاتەوە کە ڕووی داوە، چۆنیەتەکەی، بەڵام بۆچی بەو شێوەیە ڕوویدا، بۆچی بەو شێوەیە نەبوو، ئەوە ئیشی زانست نییە کە ئینشەڵا قسەی لەسەر دەکەین، تۆزێکی تر قسەی لەسەر دەکەین ئینشاڵڵا. جا لێرەدا کورتەی قسەکەمان چ بوو؟ کورتەی قسەکەمان ئەوە بوو بیرکردنەوە لە ذاتی خوا شتێکی مەحاڵە و پێی ناگەین، و ئەمما بیرکردنەوە لە دروستکراوەکانی خوا پەنجەمۆری خوا لە گەردووندا دەردەکەوێت. ستیڤن هۆکینگیش یەکێک لەو کێشانەی کە هەیبوو بریتی بوو لەوەی کە دەیویست بیر لە ذاتی خوا بکاتەوە، یعنی تەنانەت زۆرێک لە نووسینەکانی کە دەبینی قسە لەسەر خوا دەکات، لە نووسینەکاندا خوا دەشوبهێنێت بە شتێکی مادی. باشە خوا دەشوبهێنێ بە شتێکی مادی لەبەرەوەی فکرەی مەسیحیەت ئەمە دەرەنجامەکەیەتی، یعنی نەسارا دەرەنجامەکانەوەی کە خواکی مادیان هێناوەتە ناو عقیدە و باوەڕەوە، کە عقیدە باوەڕ لەگەڵ عیلم فەرقی یەکە. ئینشەڵا لە هەم لەم بەشەدا باسی دەکەین کە ستیڤن هۆکینگ کەوتۆتە هەڵەیەکی ترەوە، حەقەتەن هەڵەیەکە فەلسەفیەن هەڵەیە، بەوەی فەرق هەیە لە نێوان باوەڕ و زانیندا، فەرقی لە نێوان باوەڕ و زانیندا. یعنی سبحان الله شێخ عوثەیمین رحمه الله رحمة واسعا، شێخ عوثەیمین فەرقی ئەو بابەتەمان بۆ دەکات لە فەرقی لە نێوان عیلم و عەقیدە دەکەین، ئینشاءالله داهاتوودا باسی دەکەین. باشە جا ئەوە قسەکەمان بوو لەسەرەوە کە بیرکردنەوە لە ذاتی خوا شتێکی مەحاڵە و دەرەنجامێکی بێ ئەنجامی هەیە، بەڵکو بیرکردنەوە لە دروستکراوەکانی خوا دەرئەنجامی هەیە. جا دەڵێین ئێستا دەڵێین ئایا خوا هەیە؟ یانی ئەمە پرسیارەکەی ئایا خوا هەیە؟ سەر ئایا خوا بوونی هەیە؟ دەربارەی وەڵامی ئەو پرسیارە سەرەتا دەربارەی خودی پرسیارەکە دوو ڕای جیاواز هەیە لەسەر ئەم بابەتە، دوو تێڕوانینی جیاواز هەیە، دوو دەرئەنجامی یعنی دوو گۆشەنیگای جیاواز هەیە. یەکێکیان دەڵێن ئەو پرسیارە خۆی پرسیارێکی هەڵەیە، لەبەر ئەوەی کە دەڵێ خوا بوونی هەیە، بوون بریتیە لە مادە، مادی بوونی خواش ئەوە دژایەتی پێناسەی کەماڵیەتی خوایە، دژایەتی پێناسەی کەماڵێتی خوایە، لەبەر ئەوە مادە گۆڕانی بەسەردا دێ و مادە دەکرێ سەرەتایەکی هەبێ و کە بێگومان خوا ناکرێ سەرەتایە بێت، بەڵکو دەڵێین خوا هەیە، ناڵێین خوا بوونی هەیە، دەڵێین خوا هەیە بەبێ ئەوەی بوونی بدەینە پاڵ، یانی بەبێ ئەوەی بڵێین خوا بوونە، بوونی هەیە، نا خوا بەس هەیە. باشە هەبوون جیاوازە لە بوون. باشە وەکۆی کە بە کەسێک دەڵێ خۆشەویستی تۆم لا هەیە، خۆشەویستی تۆم لا هەیە، ئەو کاتە شتەکە مادی نییە. ئەمما کە دەڵێی سارەکەی تۆ لە لای من بوونی هەیە، ئەو کاتە مادیە. بۆیە ئەوە دەڵێن، دەڵێن ئەوان دەڵێن کە خوا تەنیا دەڵێی چی، خوا هەیە نەک بوونی هەیە، هەیە بەس هەیە. باشە ئەمە لە بەرامبەریاندا تێڕوانینی دووەم لەسەر ئەو پرسیارە ئەوەیە کە کێشە لە پرسیارەکە دەڵێن کێشە لە پرسیارەکە نییە، هیچ کێشەیەکی نییە پرسیارەکە بڵێن خوا بوونی هەیە یان خوا هەیە، هەردووک وەکو یەکە، هیچ کێشەیەکی نییە، بەڵکو ئامانجی پرسیارەکە گرنگی هەیە، یعنی مەبەستی تەواوی پرسیارەکە گرنگێکی هەیە، بەوەی کە بێگومان خوا بوونی هەیە و پێویست بە وردەکاری ناکا، بە سادەی دەڵێین بوونیەتی ئەو مادی نییە و تەواو، پێویست ناکا بڵێین بوون لەگەڵ هەیەتی جیاوازە، نا، بەڵکو دەڵێین خوا بوونی هەیە بە بوونێک کە پێچەوانەی بوونی مادییە، بە بوونێک کە نامادییە، بە لاق کە بوونێکە لاق بە خۆیەتی. باشە وەک ئەوەی کە دەشڵێن شتەکە سەروو سروشتە، بوونێکی سەروو سروشت، بۆیە دەڵێین پێویست دەڵێن پێویست بە وردەکاری ناکا فەرق بکەین لە نێوان بوون و هەیەتیدا، هەردووکی یەک شتە، بوون لەگەڵ هەیەتی هەردووکی یەک شتە، هیچ جیاوازیەکی وان نییە، ئەگەر چی لە ڕووی زمانەوە جیاوازیەکیان هەبێ، بەڵام لە حەقیقەتدا هەردووکیان یەک شتن، هەردووکیان یەک شتن، هیچ جیاوازیەکیان نییە، کە دەڵێ خوا هەیە یان خوا بوونی یەک شتە، بوونیەتی خواش نادرێتەوە پاڵ مادە، لەبەرئەوەی ئەو خوا مادە بێ خوا نیە هەر لە ئەسڵەوە کە وتت خوا مادەیە ئەو کاتە هەر خوا نیە، تۆ پرسیار دەربارەی خوا نەکردووە، لەبەرئەوەی خوا ناکرێ مادە بێ و پێ لە کەماڵێتی خوای گەورەدایە، لە بابەتێک کە واجب الوجودی خوایە، بۆ شتێک بۆ بوونیەتێک پێ وترێ خوا دەبێت چ بێ؟ دەبێت زۆر بە سادەی لە مادی بوون بچێتە دەرەوە. باشە جا گەر دیقەتتان دا لە قسەکانماندا ئاماژەمان بە کەماڵیەت کرد. کەماڵیەت چییە؟ مەبەست چییە لەوەی خوا کەماڵە؟ باشە باشە مەبەست چیە لەوەی کە خوا کەماڵە؟ بۆچی ئەگەر کەماڵیەت هەبێ شتەکە سەرو سروشتە، وە ئەگەر سەرو سروشت بێ زانست و وە عەقڵیش تەداخولی سەرو سروشت ناکەن ئەبەدەن. نە عەقڵ نە زانست تەداخولی بونیەتێک یان ذاتێک ناکە کە لە سەرو سروشتەوە بێ. سەرەتا دەربارەی پێناسەی کەماڵیەت ئێمە چ دەڵێین؟ سەیرکەن پێناسەی کەماڵیەت، پێناسەی کەماڵیەت چەند شتێک لە خۆ دەگرێت. باشە ئەمە لە ڕوانگەی ئیسلامەوە کەماڵیەت ئەو ذاتەی ئەو ذاتەی گۆڕانی بەسەردا نایەت، ئەو یەک ئەو ذاتەی بە ذاتێک دەوترێ، بە بوونێک دەوترێ کەماڵ، کە یەکەم گۆڕانی بەسەردا نایەت و بێ پێویستیە لە هەموو شتێک، جێی نیازی بێ نیازە و سیفەتی لە خودی خۆیدا. باشە دەڵێن چی؟ دەڵێن مەبەست چییە لەوەی کە مەبەست چییە لەوەی کە خوا مەبەست چییە لەوەی کە گۆڕانی بەسەردانایە؟ سەرەتا مەبەست چییە لەوەی کە گۆڕانی بەسەردانایە؟ کە دەڵێن گۆڕانی بەسەردانایە، گۆڕانی بەسەردانا گۆڕان بوونی نابێ، واتە بەرەو پێشچوون نییە، ئەمەش واتە زیادکردن و کەمکردنی نییە، جا لە هێزدا بێت یان لە دەسەڵاتدا بێت یان لە زانستدا بێت، گۆڕان ڕوونادات. و خەڵکێک دەربارەی ئەم بابەتە دەڵێن چی؟ بۆ نمونە خوای گەورە سبحانه وتعالى دەفەرمێ بعد أن أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم دەفەرمێ چی؟ وجاء ربك وجاء ربك والملك صفا صفا. وجاء خوای گەورە هات، خوای گەورە هات. لێرە دەڵێن هاتن نابێ بڵێین خوای گەورە هات، ئەو قسەیە غەڵەتە. بۆچی؟ لەبەرئەوەی هاتن بریتیە لە جوڵە و جوڵەش دەبێتە هۆی دروستبوونی گۆڕان. بە زمانێک تر جوڵە دەبێتە هۆی دروستبوونی کات. وەکو ئەوەی کە دەڵێن کات منداڵی جوڵەیە. کات منداڵی جوڵەیە، واتە کات بەهۆی جوڵەوە لەدایک دەبێت. کە کات هاتە ئاراوە ئەو کاتە دەبێتە هۆی دروستبوونی چی؟ دەبێتە هۆی دروستبوونی جوڵە. دەبێتە دروستبوونی گۆڵان کە کات هاتە ئاراوە. لە بابەتە فیزیاکەدا بەو شێوەیە کە جوڵە هات کات دێت، کە کات هات ئینترۆپی دێت. ئینترۆپی بریتیە لە چی؟ ئێمە چوار یاسای تێرمۆداینامیکمان هەیە، یاسای یەکەم، دووەم، سێیەم، چوارەم. چوار یاسای تێرمۆداینامیک، یاسای یەکەم، دووەم، سێیەم، سفری. یاسای سفری تێرمۆداینامیک، یاسای یەک، دوو، سێ، ئەم چوار یاسایەمان هەیە. یاسای دووەمی تێرمۆداینامیک دەڵێ چی؟ دەڵێ کە هەموو شتێک بەرەو، بە زمانێکی سادەی کوردەواریانە، هەموو شتێک بەرەو وێرانە دەچێت، بەرەو تێکچوون دەچێت. وەکو چی هەموو شتێک بەرەو تێکچوون و وێرانە دەچێت؟ وەکو کۆفیە چایە، کۆفیەک دانێ، چایەک دانێ، دەبینەوە چا گەرمە، سار دەبێتەوە، بەرەو ساربوونەوە دەڕوات، ئەوە بەرەو تێکچوون دەچێت. بە هەمان شێوە مرۆڤ ئینترۆپی بەرەو ئینترۆپی زۆر دەچێت، بەرەو پیری دەچێت، بەرەو لاوازی دەچێت. گەردوون بەرەو فراوانبوون و ساربوونەوە دەچێت. هەموو شتێک لە گەردووندا بەرەو وێرانی و بەرەو خاو تێکچوون دەچێت، بە زمانێکی تر بەتر بەرەو تێکچوون دەچێت. باشە جا کەواتە وەکو وا بڵێ کە خوا بجوڵێت، لەبەرەوەی وتمان چی؟ ئێمە یاسایەکی فیزیاییە، یاسایەکی سروشتیە، کە خوا بجوڵێ، کە شتێک بجوڵێ دەبێتەوە دروستبوونی کات، کات دەبێتەوە دروستبوونی ئینترۆپی، ئینترۆپی بریتیە لە گۆڕان. کەواتە بە هەمان شێوە ئەگەر خوا بجوڵێت دەبێتەوە دروستبوونی کات لە خوادا، کەواتە خوا کاتی هەیە ئێستا. ئەگەر بۆی دروستبوونی کات لە خوادا، کەواتە خوا ئینترۆپی هەیە، کە خوا ئینترۆپی بە کەواتە خوا دەسەڵاتی زیاد و کەم دەکات، هێز و قووەت و بوونیەتی زیاد و کەم دەکات. بەڵام لێردا پرسیارێک دروست دەبێت، پرسیارێک دروست دەبێت، دوو پرسیار. پرسیار یەکەمیان، ئایا ئەم یاسای یاسایەکی سروشتی یان یاسایەکی سەرو سروشتیە؟ ئێمە وتمان ستیڤن هۆکینگ دەڵێ من ناتوان باوەڕ بە خوایەکی سەرو سروشت بێنم لەبەرو یاساکانی فیزیا لەسەر جێبەجێ نابێت. ئێمەش دەڵێن ئەگەر خەڵکانێک کە ئەم یاسا فیزیانە لەسەر خوا جێبەجێ دەکەن، ئەو کاتە کەواتە ئەو خوایە خوا نییە، لەبەرئەوەی ئەمە یاسایەکی فیزیایە کە گۆڕان، کە گۆڕان دەبێت، جوڵە دەبێت هۆی دروستبوونی کات. ئێ بەڵام خۆ خوا بجوڵێ بڵێ کە خوا کە جوڵە دەبێت هۆی دروستبوونی کات، کەواتە ئەو کاتە ئەو خوایە خوا نییە. بۆ؟ لەبەرئەوەی مادەیە، مادە بەو شێوەیە جوڵە کات، کاتی جوڵە دەبێت، جوڵە دەبێتە هۆی دروستبوونی کات. وە شتێکی تر لێرەدا هەیە، شتێکی عەجایب هەیە لێرەدا برایانم. باشە خوای گەورە و کەی باسی کەیمان بۆ دەکا؟ وجاء ربک، خوا هات، هاتووە، هاتووە، جا ڕابردوو وانە فعل لەسەر وەزنی فعل ڕابردووە، ماضیە، هات، خوا هاتووە. باشە پرسیارێک دروست دەبێت، هاتن باسی کەی دەکاوە خوای گەورە سبحانە وتعالی؟ باسی قیامەت. ئەی دەربارەی قیامەت دەڵێین چی؟ خوای گەورە دەربارەی قیامەت چیمان پێ دەڵێ؟ يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا، كما بدأنا أول. ڕۆژێک دێ ئاسمانەکان دەپێچینەوە، یاساکانی ناوی ئەو یاسایی کە جوڵە دەبێتەوەی دروستبوونی کات دەیپێچینەوە، بوونی نامێنێ و یاسا بوونی نامێنێ، هەموو هیچ گەردوون بوونی نامێنێ، هەمووی دەپێچرێتەوە وەکو سەرەتای لێ دەکرێتەوە. سەرەتا چۆن بوو خوایە؟ سەرەتا کا گەردوون چۆن بووە؟ پێغەمبەری خوای گەورە جوابی ئەو پرسیارەمان دەداتەوە، پێمان دەفەرمێ صلی الله عليه وسلم دەفەرمێ چی؟ كان الله ولم يكن معه شيء، خوا هەبوو و هیچ شتێک لەگەڵی نەبووە. ئەوە سەرەتا بەو شێوە بوو، خوا هەبوو هیچ شتێک نەبووە. خوای گەورەش دەفەرمێ گەردوون وەکو سەرەتا لێ دەکەن. سەرەتا چۆن بووە؟ خوا هەیە و هیچ شتێک نامێنێ. کەواتە نە یاسا فیزیایەکان نە یاسا سروشتەکان بوونیان نامێنێت. کەواتە ئەو یاسایی کە جوڵە دەبێتە هۆی دروستبوونی کات بوونی نەما، تەواو. لە قیامەت ئەو یاسایە بوونی نامێنێ. و تەنانەت شتێکی عەجایبتر هەیە برانم، ئەو یاسایە تەنیا لەم گەردوونەی ئێمە بوونی هەیە، بەڵکو لە گەردوونەکانی تر بوونی نییە. ئێمە حەوت گەردوونمان هەیە بەپێی قورئان و بەپێی فیزیاش ئەگە فرە گەردوونی وەربگرین، هەڵبەتە تێڕوانینی ستیڤن هۆکینگ لەسەر ئەم بابەتە جیاواز بوو، بەڵام عامەتەن ئەگە فرە گەردوونی وەربگرین، ئەوە کە بێ کۆتا گەردوونمان هەیە، بێ کۆتا گەردوونیش ئەگە بێ کۆتا گەردوونیش دابێن 100 بۆ کۆیش 512 دەبتوانی 512 دەبتوانی 512 shape مان هەبێت، شێوەمان هەبێت. ئەوە لە هەر گەردوونێکدا یاساکان جیاواز، لاوانێ لەوێ کات نەبێتەوەی دروستبوونی جوڵە. تەنانەت کتابێکی عەجایبم هەیە کە ئینشەڵا پێشانتان دەم، کتابێکی زۆر عەجایبم هەیە. Take it. The Janus Point. ئەم کتابە چییە؟ ئەم کتابە ئاماژە بە شتێکی زۆر عەجایب دەدات. دەڵێت ڕێی تێدەچێت لە سەرەتای خاڵی دروستبوونی بیگ بانگدا گەردوون بۆ دوو ئاڕاستە ڕۆیوە، ئاڕاستەی ئەولا و ئاڕاستەی ئەولا. ئەو ئاڕاستەی کە پێی ڕۆیوە لەو ئاڕاستەیەدا ئێمە منداڵ لەدایک دەبێ. گەورە دەبێ، گەورە دەبێ، پیر دەبێ و دەمرێ. پەرداغە چایەک دابنێ سار دەبێتەوە. ئەمما لە ئاراستەکەی تر نا، پێچەوانەوە، زیندوو مردوو زیندوو دەبێتەوە، منداڵ دەبێتەوە و چاکی سارد گەرم دەبێتەوە. شتەکە عەکسە. ئەگەر بیردۆزێکی زانستیە ڕێش تێچێ، ها شتەکە ڕێی تێچێ. تێگەی؟ تەنانەت ستیڤن هۆکینگ خۆ پێشتر باوەڕی بەوە بوو، دواتر پەشیمان بوو. تەنانەت وتی چی؟ ستیڤن هۆکینگ باوەڕی بەوە بوو کە کاتێک گەردوون دەستەوە ناو یەک، هەموو شتێک پێچەوانە دەبێتەوە، مردووەکان لە قەبرەکانیاندا دێنەوە دەرێ، بە تەمەنەکان گەنج دەبنەوە، منداڵەکان دەستنەوە ناو زگی دایکیان. ئەو باوەڕی ستیڤن هۆکینگ بووە پێشووتر، بەڵام لەسەر ئەم باوەڕی پەشیمان بووە. بەڵام ئەمە لەو کتابەدا ئاماژەی پێکراوەتەوە دووبارە کەمە، یعنی نوێترین A New Theory of Time، A New Theory of Time، تێگەی؟ بیردۆزێکی نوێ لەسەر کات. کات، مەوزوعی کات شتێکی زۆر عەجایبە. تێگەی؟ مەوزوعی کات شتێکی زۆر عەجایبە بۆ فەیلەسوفەکان و کەلامیەکانی زۆر زۆر غەڵەتیان کردووە لە مەوزوعی کاتدا. ئەمڕۆ تەنانەت لە فیزیادا کات مەوزوعێکە کە بابەتێکی فیزیایی زۆر زۆر ئاڵۆزە تێگەیشتن لێی. باشە، مەبەستەکەمان لێرەدا چییە؟ ناکرێت بڵێین خوا گۆڕانی بەسەردا دێت. لەبەرچی؟ لەبەر ئەو یاسایی کە لەم گەردوونەدا جێبەجێ بێت لەسەر خوا جێبەجێ نابێ، ئەسڵەن لەسەر خوا جێبەجێ نابێت. بڵێ خوا نابێ بجوڵە لەبەر جوڵە دەبێت هۆی دروستبوونی گۆڕان، ئەمە هەڵەیە، هەڵەیە، زۆر هەڵەیە. لەبەرەوەی جوڵە یاسایەکی فیزیایی، ئەو یاسایەکی فیزیا، تۆ یاسایەکی فیزیایی کە پێش دروستبوونی گەردوون بوونی نەبوو لەسەر خوا دەیچەسپێنی، لە چ کاتێکیشدا لەسەر خوا دەیچەسپێنی؟ بە بەڵگەی چی؟ بە بەڵگەی ئایەتێک کە ئایەتە چی باسی قیامەت دەکات، لە کاتێکدا لە قیامەتدا ئەو یاسایانە چیان بوونیان نەماوە. یوم نطوی، ڕۆژێکدا ئاسمانەکان هەمووی دەپێچرێنەوە وەکو سەرەتا لێ دەکرێت و سەرەتاش کان الله ولم یکن معه شیء، خوای گەورە هیچ شتێک لەگەڵی نەبووە. باشە، هەڵەیە بەڕاستی، یعنی هەڵەیە یاساکانی فیزیا لەسەر خوا جێبەجێ بکەی، شتێکی هەڵەیە زۆر. و هاوشێوەی ئەم بابەتانەش زۆرن، هاوشێوەی ئەم بابەتانەش زۆرن کە ئێستا شوێنی ئەوە نییە باسی بکەین. بۆیە مەبەستی قسەکەمان ئەوەیە کەماڵیەتی خواوە لە خۆ دەگرێت کە گۆڕانی بەسەردا نایە. کاتێک خوا جوڵە مانای ئەوە نییە خوا گۆڕانی بەسەردا، لەبەرەوەی جوڵەی خوا جوڵەی فیزیایی نییە. باشە، و دوتمان گۆڕانی بەسەردا نایە و بەرەو پێشچوونی نییە، بەرەو پێشچوونی نییە واتە باشتربوونی نییە. باشە، واتە زیادکردن و کەمکردنی نییە لە جالا شتێکی دابجا. لێرە پرسیارێک دێتە ئاراوە، ئێمە لە پێناسەی کەماڵیەتدا وتمان گۆڕانی بەسەردا نایە. کە گۆڕانی بەسەردا نایە ئەو کاتە هیچ گۆڕانێک کە گۆڕان دروست نەبێ بەرەو پێشچوون نایە، یعنی بەرەو پێشچوون بوونی نییە. ئایا ئەگە بەرەو پێشچوون نەبێ لە خوای گەورەدا، ئایا ئەوە مانای ئەوەیە کە ذاتێک، مەرج نییە خوا، هەر ذاتێک کە بەس خوا کەماڵە طبعا، هەر ذاتێک کەماڵیت کەماڵ بوو، ئەو واتای ئەوەیە کە سنووردارە لەبەر ئەوەی بەرەو پێشچوونی نییە، بەرەو پێشچوونی تری نییە، لەبەرەوەی گۆڕان بەسەر ذاتێکی کەماڵدا نایەت، گۆڕانی بەسەردا نایەت، گۆڕانیش نەبێت بەرەو پێشچوون نییە، کە بەرەو پێشچوون نەبێت واتە سنوورداریەت هەیە. ئایا ئەو ماناکەیەتی؟ وەڵامی ئەو پرسیارە دەدەینەوە بەوەی دەڵێین ئایا بێکۆتا بێکۆت کۆتایی هەیە؟ ئایا بێکۆتا کۆتایی هەیە؟ باشە، ئایا بێکۆتا کۆتایی هەیە؟ یعنی شتێکی جوانە، ئایا بێکۆتا کۆتایی هەیە؟ لە وەڵامدا دەڵێین وەک ئەوەی کە لەناو ناوەکەیدا دەردەکەوێت، بێگومان بێکۆتا کۆتایی نییە. بێکۆتا کۆتایی نییە. کە بێکۆتا کۆتایی نەبێت ئەو کاتە ناگەی بە ناگەی بەشت بە هیچ. یعنی بۆ نمونە ئەگەر لە ڕێگەی نێوان هەولێر و سلێمانیمان هەبێت، ڕێگاکە بێ کۆتایی بێ، ئایا تۆ لە سلێمانی و هەرگیز دەگەی بە هەولێر؟ بێگومان نەخێر، بێگومان نەخێر. کەواتە ئەو بەسە بۆ ئەوەی بڵێین کە ذاتێکی کەماڵ هەرگیز سنووری بۆ نابێت لە هیچ ڕێکەوە. کە ذاتێک کەماڵ بوو یعنی بێ سنوورە. باشە، نەک سنووردارە بەڵکو بێ سنوورە. لەبەر چی؟ لەبەرەوەی ناگەی بە ئەنجامێکی یەکلاکراوە. کە گەشتی بە ئەنجامێکی یەکلاکراوە، ئەنجامە بەرەو پێشچوونە و ئەو ئەنجامە سنوورداریەتە، بەڵام ناگەی بە بۆ نەخ، یعنی تۆ ناتوانێت قووەتی خوا بێنی بەراوردکەی بە هیچ شتێک. بەرەو قونێت قووەتی خوای گەورە بێ سنوورە. باشە، و بێ سنووریش پێوانە ناکرێت. بێگومان هەر بنمونێکی سادە، بێکۆتا لە بیرکاریدا infinity. باشە، بێکۆتا ژمارە نییە، وریا بن. یعنی ئەوە نییە بۆ نمونە بڵێ 1 2 3 4 5 دەبژێرم هەتا دەگەم بە بێکۆتا. نا نا، بێکۆتا هەر ژمارە نییە، بێکۆتا ژمارە نییە. باشە، بۆیە قوتی خوای گەورەش بێکۆتایە، پێوانە ناکرێت بە ژمارە. باشە برایانم، جا لە پێناسەکەدا دەڵێین چی؟ ئەو جار دەڵێین کەماڵێت شتێکی تر لە خۆ دەگرێ، ئەویش بریتە لە چی؟ لە اللە الصمد. باشە بەتاڵایی نییە، خوای گەورە هیچ بەتاڵایەکی نییە، بێ پێویستە، یعنی خوای گەورە بێ پێویستە، ذاتێک کە کەماڵ بێ بێ پێویستە، خوایە کە کەماڵ بێت بێ پێویست بێ پێویستە. ئەمما هەچی لەم گەردوونەدا هەیە هەڵگری پێویستیە. باشە هەڵگری پێویستی هەر شتێک لەم گەردوونەدا بەغەیری خوا. بۆچی؟ سەیرکە تۆ بەهۆی چیەوە دەبینی؟ لەوانە بڵێ بەهۆی چاومەوە دەبینی، نەخێر، بەڵام تۆ لە شەودا چاوت هەیە بەڵام خۆ نابینی، ئەی وانە؟ کەواتە بەهۆی چیەوە دەبینی؟ بەهۆی ڕووناکیەوە. بەهۆی چیەوە دەبیستی؟ بەهۆی لەرە لەرەوە. بەهۆی چیەوە قسە دەکەی؟ هەر بەهۆی لەرە لەرەوە تەقریبەن، وانە؟ کەواتە تۆ هەموو شتێکت بە غەیری خۆتە. بەهۆی چیەوە قوتت هەیە؟ بەهۆی خواردنەوە. هەموو شتێکت چییە؟ هەموو شتێکت بە غەیری خۆتە، وانە؟ هەموو شتێکت بە غەیری خۆتە. ئەمما بۆ خوای گەورە بەو شێوەیە نییە. خوای گەورە پێویستی بە لەرەلەر نییە بۆی ببیستێت، و خوای گەورە پێویستی بە ڕووناکی نییە بۆ ئەوەی ببینێت، و خوای گەورە پێویستی بە دەم و زمان و قورگ نییە بۆ ئەوەی قسە بکە. خوای گەورە قسە دەکات بە قسەکردنێک لایەق بە خۆیەتی، تەواو تەواو، و دەبیستێت بە بیستنێک کە لایەق بە خۆیەتی، و دەبینێت بە بینینێک کە لایەق بە خۆیەتی، و هەر چۆنێک بێ و بە هەر شێک بیەوێت بەو شێوەیە دەبیستێ و دەبینێ و قسەش دەکات. باشە بۆیە خوای گەورە بەتاڵایی نییە تا پڕ بکرێتەوە. ئەمما ئینسان بەتاڵایی هەیە، لە بینینیدا بەتاڵی هەیە، پێویستی بە ڕووناکی هەیە، لە گوێیدا پێویستی بە دەنگ هەیە، باشە پێویستی بە ناوەندێک هەیە، بە پێویستی بە هەوا هەیە بۆی ببیستێ. لە بۆشایی ئاسماندا تۆ ناتوانانی ببیستی، ئەگەر ئەگەر frequency و دەنگە دەنگەکەش بێ ناتوانانی ببیستی، توانات نییە. باشە وە خاڵێکی تر بریتە لە چی؟ لە پێناسەی کەماڵیەتدا ئەوەیە کە بەو شێوەیە کە سیفەتی لە خودی خۆیدا، سیفەتی لە خودی خۆیدا یعنی چی؟ سیفەتی لە خودی خۆیدا زۆر بە سادەی ئەوەیە کە هەموو ئینسانێک، هەموو بوونەوەرێک لەم گەردوونەدا سیفەتی بە غەیری خۆی سیفەت وەردەگرێ. سیفەتی وەکو ئێستا باسمان کرد بینین، بەهۆی ڕووناکیەوە ئێمە بیناین. باشە ئەمما خوای گەورە سبحانه وتعالی پێویستی بە ڕووناکی نییە، سیفەتی بینین لە خودی خۆیدا علم، ئێمە بەهۆی ئیدراکەوە عیلممان هەیە، بەڵام خۆ خوای گەورە پێی ئیدراکی بە عیلمی بە هەموو کەون هەبووە، بە هەموو وجود هەبووە، بە هەموو بوون هەبووە، پێش ئەوەی دروستیش کا، پێش ئەوەی بوون بوونیشی هەبێ، خوای گەورە عیلمی پێ هەبووە. ئێ بەڵام خۆ خوای گەورە ئیدراکی نەکردووە. نییە؟ ئەمە بەسم چیە ئیدراکی نەکردووە؟ ئیدراکی حیسی، ئیدراکی مادی، خۆکو ئەو ئیدراکی کە ئێمە هەمانە. ئەو کاتی شتێک بوونی نەبێت چۆن دەبێت؟ و تەنانەت یعنی پرسی بوون و دروستکردن لەگە خوا یەکلا، یعنی لەگە خوا بەراورد ناکرێت. کون فەیەکون، ببە دەبێت. بەس پرسیارەکەی لێردا، یعنی من تا ئێستا، یعنی ئەو پرسیارێکی زۆر عەجایبە. کون فعلی ئەمرە، ئەمریش بە شتێک دەکرێت کە بوونی هەبێ. ئێ بەڵام خوای گەورە ئەمر بە نەبوون دەکات. ئایا نەبوون بوونی هەیە؟ نەبوون بوونی نییە بێگومان، بوونیش بوونی نییە تا ئەوەی ئەمری پێ بکە. ئەی خوا ئەمر بە چ دەکات؟ سبحانه وتعالی بە عەقڵ لێک نادرێتەوە شتە، دەبێ وەک خۆی وەریگریتەوە، هیچ تر نا. بە عەقڵ لێک نادرێت، کون فەیەکون بە عەقڵ لێک نادرێتەوە، نە بە زانست نە بە عەقڵیش لێک نادرێتەوە. کون ئەمری بە چ کرد خوا؟ ببە. ئەمر بە چ دەکات تا ببێ؟ ئایا ئەمر بە بوونەکە دەکات کە هەیە و بڵێ ببە؟ ئەی چۆن شتی وا دەبێ؟ یان ئەمر بە نەبوون دەکات لە کاتێکدا نەبوون هەر نییە؟ هی کەس تێینە عەقڵ تەداخولی ئەو شتانە ناکا. جارێ عەقڵ 5% گەردوون دەرنەچوە تا ئەوەی بگاتە کون فەیەکون یا دروستبوونی گەردوونەوە لە هیچەوە. علا کولی جا پوختە و نەختی قسەکانمان کە ئێمە ئەمڕۆ خسمانە خزمەت جەنابتانەوە بریتی بوو لە چی؟ بریتی بوو لەوە ئەمە تێگەشتنی خوایە بەو شێوەیە. ئەم تێگەشتنی ئێمە ئەم دوو تێگەشتنەمانە، تێگەشتنێک و تێڕوانینێکی مادی بۆ خوا و تێگەشتنێک و تێڕوانینێکی سەر و سروشت غەیرە مادی بۆ خوا. ئەم دوو تێگەشتنەمانەیە. ئەمە گرنگی ئەم بابەتە چ بوو لێرەدا؟ گرنگیەوە بۆ ئێمە بزانین ئەم دوو تێگەشتنەمان هەیە، ئەم دوو تێڕوانینەمان هەیە کە هەوڵ دەین ئەم دوو تێڕوانینە ڕوو یعنی لە قسەکانی ستیڤن هۆکینگەوە دەربێنین، بزانین کام تێڕوانینەی هەیە و ئایا هەڵەکانی چینە لەم تێڕوانینەدا. باشە برایانم، خوای گەورە سەلامەتتان کا، خوای گەورە بتان پارێزێ. ئینشاڵڵا سبەی شەو دەچینە سەر یەکەم قسەی ستیڤن هۆکینگ کە دەڵێت زانست بەردەوامە لە وڵام دانەوەی ئەو پرسیارانەی کە پێشووتر ئایین جوابی داونەوە. دەچینە سەر ئەم قسەیە و سەرەتا دەپرسین ئایا ڕێگەی پرسیارکردن چییە؟ ڕێگەکانی پرسیارکردن چنە؟ ئەوجا ئەو بانگەشانەی ستیڤن هۆکینگ کە دەیکات چنە؟ باشە و دواتر دەچینە سەر کۆمەڵێک شتی تر، کۆمەڵێک باس و بانگەشەی تر کە ستیڤن هۆکینگ دەیکات و قسەیان لەسەر دەکەین و ڕوونیان دەکەینەوە. بە ویستی خوای گەورە سبحانە وتعالی و کۆی دەڵێ وام پێ باشترە کە وا بیر بکەمەوە هەموو شتێک دەکرێت ڕوون بکرێتەوە بەهۆی ڕیاساکانی سروشتەوە کە ئێمە ڕوونی دەکەینەوە ئەم قسەیە چ لە خۆ دەگرێت و ئەم قسەیە چ کەم و کوڕێک و چ کێشەیەکیشی هەیە ئینشاءاللە بە ویستی خوای گەورە سبحانه وتعالی دەیخەینە خزمەت جەنابتان و وەڕوونی دەکەینەوە چەند بانگەشەی بابەتی تر هەنە کە ستیڤن هۆکینگ دەیانکاوە زۆر عەجایبن بابەتی زۆر لە خۆ دەگرێ. وەکۆی کە دەڵێ دەڵێ یاساکانی سروش ناشکێندرێن کەمە مەوزوعێکە زۆر زۆر لە خۆ دەگرێت و ئینشەڵا بە وردی قسەی لەسەر دەکەین ئایا یاساکانی سروشت fixed ن یعنی نەگۆڕن یان گۆڕانیان بەسەردا دێ و ئینشەڵا بە ویستی خوای گەورە سبحانه وتعالی دەیخەینە خزمەت جەنابتان و ڕوونی دەکەینەوە بۆتان ئینشاءاللە خوای گەورە هەموو لایەکتان سەربەرزی دنیا و قیامەت کا ڕێز و حورمەتم هەیە بۆ هەموو لایەکتان گەر نیشمان نازاکەن کە وڵامی پرسیارەکان نادەینەوە لەبەر پرسیارەکان لە شوێی پرسیارکردنی تەنیا باسی کتابەکە دەکەین و کۆتایی پێ دێنین. السلام علیکم ورحمة الله وبرکاته.